سەرتاشێک شوێنی پیشەکەی بۆ ناو بەلەمێکی سەر ڕووباری ڕانیە گواستووەتەوە. ئەو لە سلێمانیەوە هاتووە و لێرە کارەکانی ئەنجام دەدات. بە یارمەتی میوزیک و جووڵەی بەلەمەکە کەشێکی خۆشی بۆ خۆی و سەردانی کەرانی دروست کردووە. جەلالی سەرتاش بە کارەکەی و بە هەندانی خەڵک دڵخۆشە. ئەمە بیرۆکی خۆم بوو و حەزم کرد دوکانەکە بێنمە ناو بەلەم لە شوێنێک گەشتیاری وەکوو دەربەندی ڕانیە سەرچاکەی لێرە ئەنجام بدەم. دوور لە سیاسەت لێرە بەگوێگرتن لە موزیک، بەگوێگرتن لە گۆرانی، لە کەش و هەواەکی خۆش، لە کەشەوایەکی جوان لێرە سەرچاکردنێکی ئەنجام دەم و خەڵکی زۆر هام دەدات کە بۆی کە بەردەوام بم لەو کارە و هاوڵاتێکی زۆر سەردام دەکە و دڵخۆشە بەو کارەی کە من ئەنجام داوە. ئەوانەی لێرە قژیان چاک دەکەن ئەمە بە ئەزمونێکی نوێ دەزانن. ئەوان بەمە خۆشحاڵن و دەڵێن لێرە قش چاککردن وەک سەیران وایە. ڕاستی جیاوازێکی زۆر دەبینم لێرە و لاوەکو لە دوکان. لێرە شوێنێکی گەشتیاری خۆشە دوو لە سیاسەت و ئاوهەوایەکی خاوێن بە خۆمان هەم جەوی دەگۆڕین و پیاسەیەک و لەناو بەلەم هەستێکی خۆشمانێ بەڕاستی. جەلال هەموو ڕۆژانێکی هەینی کە گەشتیاران ڕوو لە دەربەندی ڕانیە دەکەن دێتە ئێرە. قش چاککردن لەسەر ئەم بەلەمە بەخۆڕاییە، تەنیا پێویستە پارەی گەشتی بەلەمەکە بدەن.